دکتۆر گیان ئەکرێ منیش هەر وەکو ئەمە تونگ و تیژ بم لەگە مناڵەکانە؟ جا خۆ مناڵەکانمان لە دەست دەرچوە، جا گە منیش ئەوەنە تونگ و تیژتر بم بەخوا ئەونەی تر لە دەستمان دەرەچێن. باوەڕەکەی ڕۆژ نیە لەو مەکتەب و ڕەوزەیە یەعنی بانگمان ئەکەن حەیامان چوە لەوێش یەعنی ئەڵێ مناڵەکە تەمەڵە سەعی ناکا کورە زۆر جار ئەچێ لە مناڵەکانی هاوڕێیەدا ئەڵێ زۆر جار مامۆستاکان ئەڵێ لە پۆلا ئاگای لە دەرس هەر نییە خەیاڵێ وەڵی ڕێزی مامۆستاش هەر ناگرن. خەریکە شێتە بم نازانم چی بکەم بەدەست ئەم مناڵانە و گیرێکم خواردو کاک دکتۆر وەڵی کەس وەکو ژیانی وەکو منی لێ نەهاتووە. ئەزانی چۆنە سروە خان مناڵ لە ماڵەوە توندوتیژ بی لەگەڵیا تەمەن بە باوکی ناوێرێتەوە گەورەیە لە لایەنی دابونەریتی کۆمەڵاتیشەوە مەقبول نییە مناڵ لە باوکی باتەوە بەڵام هەر کەسێ لێی بێی هەست بە ئازارێکی دەروونیەکا لە ناوە کۆیەکاتەوە لە ناوە کۆیەکاتەوە ئەبێ فڕێی باتە دەرەوە. لە ماڵەوە مناڵ ئەو یا لە برا بچووکەکەیە یا کاچێتە ڕەوزە ئێ برا بچووکەکەشی ئەوە تۆ لێی ئەیت برا گەورەکەی لێی ئەی داخی دڵی خۆی بەچێ بڕێژێ چێتە ڕەوزە مناڵێکی بە سەزمانی فەقیرە دۆزێتەوە بیانیشی بۆ دزی تێری پڕی تێڵێ کەواتە لێدانەکەی ئێوە وای لە مناڵەکەتان کرد کە لە باخچەی ساوایان یا مناڵە گەورەکەتان لە مەکتەبی ابتدایی بنەڕەتی شەڕ بکات و لە مناڵی تر بە ئەگەر ئێوە لێتان نەیایە و پڕتان نەکردا پێویستی بەوە نەبوو لێ بەتاڵی کاتەوە فڕێی باتەوە. کێشەکە شێوازی پەروەردەکردنەکەتانە کە توندوتیژن، توندوتیژیش ئەوەی لێت چاوەڕوانەکرێ. تەمەن تۆڵی ڕێزی مامۆستای ناگرێ، باوکی ڕێزی ئەو ناگرێ، ئەکید ڕێزی باوکیشی ناگرێ، ئێ مامۆستاش باوکی دووەمە، بە هەمان شێوە ئەم کێشانە لەوێش دووبارە بێتەوە چونکە ژینگەکە و لە ماڵیشا کە شەڕ و ئاژاوە بۆ لای خۆشکی بێ مناڵ لە خۆشەویستی بێ بەشە بێ و یەکەم پێداویستی مناڵیش خۆشەویستیە. ئێ بەخوا هەموو دیڕاسەتەکان ئەڵێن. ئەڵێن 99% ئەگەر نەڵێم 100%، 99% ئەوانەی کە ئێستا لە بەندینخانەکانن و سجن کراون و تاوانبارن، ئەڵێ هەموویان لە خۆشەویستی بێبەش بوون. چونکە هەر کەسێ خۆشەویست بێت و خەڵکی خۆش بێت ناچێت تەعدا لە خەڵک بکات، ناچێت دزی لە خەڵک بکات، ناچێت خەڵک بکوژێت. بەڵام ئەوانەی کە تێر و پڕ تێیان هەڵەوێرێ، لە خۆشەویستی بێبەشن، ڕق و کینێک ئێستا ئەو مناڵە هەست و شعورێکی بەرامبەر تۆ بەرامبەر بە تایبەتی باوکی کە باوکێکی دڵسۆز نی ئێ سبەینێ چێتە مەکتەب مامۆستا پیاوەکە بێ بە نمونەی دووەمی تۆ بۆیە تۆڵەی خۆی لەوە کاتەوە لە بازا کەواتە بۆچوونێکی لا دروستە بێ کە خێر نییە شتی باش نییە لەوانەشە بەداخەوە لە مەکتەبیش مامۆستاکەی هەر توند بێ لەبەری ڕەفتاری مناڵەکە هەڵەیە لە مناڵەکانی ترەیە لەوێش توندن لەگەڵی کەواتە ئیتر لە ماڵەوە لێی ئەیەن. لە ماڵەوە سوکایەتی پێکەن، لە قوتابخانە و خوێندنگا و باخچەی سا، کەواتە بۆچوونێکی هەڵەی لا دروست ئەبێ کە هەموو کەس خراپە. بۆیە بێ تۆڵەیان لێ بکەیتەوە. ئیتر بە دزی بێ، بە پیاوکوشتن بێ تا چی.